سڵاو ڕێز و خۆشەویستیم هاوڕێیان وەکو بەڵێنە پێدان خەریکی دووبارە نوێژنکردنەوەی چانەڵەکەمانین ئەوڕۆ ریاکشن لە بۆ گۆرانێکی ناوازەی منداڵی خۆم دەکەم کەوا لەگەڵی گەورەبیمەوە یەک کرد لە گۆرانی هەرە نایابەکانی یاخۆت ڕاپەکانی 50 سنت گادێمێن یەک لە گۆرانی هەر نازدارەکان و زۆر خۆشحاڵمەوە بێکەوە ریاکشنێک دەکەم هەرچەندە گۆرانێکم یەکجار لە مێژە وەکو ڤیدیۆ کلیپ نەبینیە بەڵام گۆرانێکە بێگومان وەکو دەنگجێم نێبووە زۆربەی وشەکان شارەزام و ئەوڵ دەمەدەک لە وشەکانیش گۆرانێکە بەگشتی بۆتان ڕوونکەمە مانای چی دەداوەشتانە با یەکسەر دەست پێ بکەین هەر گۆرانێکیش حەز دەکەن بێگومان ئەمە ریاکشین لەوە بکەم لە کۆمنت ناوی گۆرانێکە بنووسنیا خولینکەکەم بۆ دانێن وەروە هاوڕێیان خۆشەویستم لایک و ڤیدیۆ لەبیر نەکەی سەبسکرایب چەنەڵەکەم کە گرتا ئەو کوێستە نت کردیە با یەکسەر دەست پێ بکەین somewhere جێیەک خوارەزانی چێن دەرە یەکسەر دەبێ قسە لەسەر هەمارەی بکەم ئەو گۆرانیە ساڵی چەندە 2009 بڵاو کرێتەوە بەڵام کۆنترە ئیندوکلب بە پێکەوە بزانین گۆرانێکە جارە ساڵی چەندە ئیندوکلب 2003 وەی بابە قەدیمە ئەو کاتام بێگومان هەمار ئۆتۆمبیل ڕاپەرەکان بوو وەروە لە هەموو جیهانیش هەمار یەک بوو لە باشترین ئۆتۆمبیلەکان Shady Aftermath Artist Development Center ئەوە بەخۆی 50 ئەو کای زۆر بەناوبانگ نەبوو هەرچەندە زۆر گۆرانێکە ڕادەگرم بەڵام دەبێت قسەی لەسەر کۆمەشتەکان 50 ئەو کای زۆر بەناوبانگ نەبوو تازە هات بۆ ناو دنیای گەیم و ئەوە دەرم گەیم داد بۆ ناو دنیای میوزیک کۆشتانە ستودیۆی Shady Aftermath کە ستودیۆی ئیمنێمیە ئەو بەرهەمەی لە بۆ 50 دروست کردیە ئەو عەلەساس ئەو ئۆتۆمبیلات هاتە ناو ستودیۆیەکی خۆیان ئاسا ستودیۆی Shady Aftermath هەرچەندە وە نییە بەڵام لەو کلیپی عەساس وێ ئەو گۆرانێکی ئیمنەیم پێ لە باگراوان ئەوە سکرتێرەکەیتی ئۆکێ ئەو عەلەساس هونەرمەندێکی نوێ لە ژێر تاقیکردنەوەی زانستی ئۆشتانەیە دەیانێ بەرهەمی بینن کریتیا ڕۆبۆت داکتەر درێ ئێمە نێم بێکەوە سەرپەرشتی دەکەم بزانین دکتۆر درێ هەر قوشی کرد نای دکتۆر درێسە و دکتۆرە عەلەساس ئێمە نێم بیش عەلەساس خاوەنی شوێنەکەی ئۆشتانە دێن لێکۆڵنەوە لەسەر ڕاپەرێکی نوێ دەکەن دەیانێت بەرهەمی بینن لە بیرمە کاتێک ئەو لەقتەی لە 50 سنت بینی چەندین جار هەوڵ دەدا بەو شێوازە بێمە خوارێ لە جێیەکی بەڵام نەمزتانی Go shawty, it's your birthday. We gon' party like it's your birthday. We gon' sip Bacardi like It's your birthday. And you know we don't give up, cause that's your birthday. You can find me in the club, bottle full of bub. Mama, I got what you need if you need to feel the buzz. I'm in the having sex, I'm in the making love. So come give me a hug if you're in there getting rough. You can find me in the club, bottle full of bub. Mama, I got what you need if you need to feel the buzz. I'm in the having sex, I ain't in the making love. So come give me a hug if you're in there getting rough. 50 لێرە مەبەستی ئەوەیەکەوە ڕۆژ لە دایکبوونیتی ئەو ڕۆژێکەوە وەکو چۆن دەڵێ دروست کرا لەو معمەلەی خۆیان ڕۆژی لە دایکبوونی خۆیتی واروە گۆرانێکەشی ئیندکلب کاتێک دەچمە ناو یانەکەی ئەوشتان ڕوودەدا When I pull up out front, you see the Benz on dub. When I roll 20 deep, it's always drama in the club. Now that I roll with Dre, everybody show me love. When you sell like Eminem, you get plenty of groupie love. Homie, ain't nothing changed, roll down to you. See exhibit in the country. دەرێکاتەکات و ئێمنێم و داکتر درێ لە پشت بیتن بێگومان هەموو خەڵک دێمەتاتی کتە جوانانە دێنە لات وەشتانە Exhibit man, hey man, hey Exhibit زۆر خۆش Exhibit one of my favorite rappers of all time. Bro, you watch how I move. You mistake before I play up here. Been hit with a few, but I don't walk with a limp. In the hood, in the lady saying 50, you hot. They like me, I want them to love me like they love pop. But holla in New York, the show, they tell you I'm local. And the plan is to put the rap game in the choke. I'm fully focused, man. My money in my mind. Got a meal out the deal, and I'm still in the grind. Now shorty says she feeling my style, she feeling my flow. A girl from Wooded, they buy, and they ready to go. Okay, club, run to the ball, but mind you got get what you need if you need to feel the buzz. I'm in the having sex, I ain't in the making love. So come and give me a hug if you're in there getting rough. You can find me in the club, bottle full of bub. Mama, I got what you ئەو گۆرانیە زۆر سەرەتایەکانی دروستبوونی 50 سنت یعنی لە شێوازی نواندنی لە پێش کامیری ئەوشتانە زۆر دیارە need if you need to
to feel the buzz. I'm into having sex, I ain't into making love. So come give me a hug, you're into getting rubbed. My flow, my show brought me to go. That brought me all my fancy things. My crib, my cars, my clothes, my shoes. Look, homie, I done came up and I ain't changing. You should love it way more than you hate it. Oh, you mad? I thought that you be happy I made it. I'm that cat by the bar, toasting to the good life. Moved out the hood, now you tryna pull me back, guy. My junk get the bumping in the club, it's on. I'm with my eyes, the chick, she smash, she gone. Hit the roof on fire, man. Just let it burn up the top. ئەو ڤێرژنێک کە بڵاو کرایتەوە وشە جوێنەکان و سوێرەکانیان هەمووی کەت کردیە بۆیش هەز بە قەتعی دەنگ دەکەین. About money, homie, I ain't concerned. I'ma tell you what banks told me, cause go ahead, switch the style up. And if they hate, then let them hate them. لێرە تێستی ئەوەی دەکە کە قسەکانی ڕاستە یاخود ڕاست نییە. ئەوە تێستی دڵی دەکەن تەختی دڵی. And if they hate, then let them hate them. Watch the money pile up. Or we can go upside the head with a bottle of bug. Come on, they know where we be. You can find me in the club. Bottle full of bug. Mama, I got what you need. If you need to feel the buzz. I'm into having sex, I ain't into making love. So come give me. زۆر خۆش دەرێ make love ینی make love خۆشەویستی دروستکە a یاخود hug. You're into getting rough. You can find me in the club. Bottle full of bug. Mama, I got what you need. If you need to feel the buzz. I'm into having sex, I ain't into making love. So come give me لە بیرمە ئەو وەختی ئەو گۆرانیە لە کوردستان بەناو بانگ و ئیدی و تاوەکو ئێستاش کە باسی ڕاب دەڵێ خەڵک یەک دەرێ گەو شاری خۆی شاری نییە گەو شەیری بەڵام میم یان ئەوە گەو شاوتی سۆری نەک شەیری تاوەکو ئێستاش خەڵک لە کوردستان هەدەڵێ گەو شاوری یەکە لە بەناوبانگترین گۆرانیەکان لە هەموو کوردستان وەکو ڕاب دەستپێکی سنتیا. Don't try to act like you don't know who we be, neither. We in the club all the time, it's a pop on. Shady Aftermath. Shady Aftermath. G-Unit. ئەوە تێستی داکتر درێ منێمی وتیام بزانین ئەگەر بێت و بیکەینە ڕاپەر بزانین کو دەبی بستە کڵابی ستەکە ئەو شتانە داکردنەوەیانە سەرکردی منێم و داکتر درێ ئۆکەی یەڵا درێ تا هیچ عیبی نییە. باشەویستان و بەڕێزانم ئەوەش گۆرانی 50 Cent in the club بەخۆی in the club بەڵام لێکوانە بە زمانی خۆیان نووسە in the club. ئەوەش ریاکشن بوو لەگەڵ هەندێک معلوماتی گشتی لەسەر گۆرانیەکەی هەرچەندە من هەم گۆرانیەکەم دۆشی نەکردنەوە بزە وشە وشەمانای چێت کە دەبی خۆت تۆزە بگەڕێ و لێرێکسەکەی بدۆزی و ئەوشتانە بکەی بەڵام بەگشتی پێتانم بوت کەوا گۆرانیەکەمانایت بەگشتی و هۆکاری دروستبوونی گۆرانیەش بێگومان بەوەی دەگرێتەوە کەوا 50 Cent سەرەتای دروستبوونی بوو هاتە ناو ڕێکۆردی یاخود ڕێکۆرد لەیبڵی یاخود ستودیۆی شەیدی ئافتەرمات لەگەڵ داکتر درێ و ئێمەنێم کە ئێمەنێمە وەختی زۆر ئەملاک بوو بەناوبانگ و سەردەمی تۆپەکەی بوو بەناوبانگ بوو ئێمەنێ ئاینی سنج ڕێ و گۆرانیە هەموو دنیای تەخیەوە بەتایبەتیە کوردستان یەک لەو کەسانێکەوە لە منداڵی زۆر حەزم دەکرد گوێ بدەمە ئەو گۆرانیە وەروە 50 Cent خۆشەویستانم حەز دەکەم بزانم حەستانەیە ڕیاکشنە بۆ چ گۆرانیە چی بکەم من لە بە گۆرانیە کوردیەکانیش ئەگەری هەیە بکەم بەڵام زیاتر گۆرانی ڕاپەکان دەبیت کە ڕیاکشنە بە گۆرانی ڕاپ خۆشترە من بەردەوامجێ لە گۆرانی ڕاپ دەگرم ئەگۆرانیش حەستان لێ بوو تورکی کوردی عەرەبینە بەڵام کوردی تورکی فارسیش نەخێر ئانە ناتانم بە هیچ فۆنجیان ڕابگرم پێم گوناحم یعنی جێخۆم پێ ئەزێت نادەم هەگۆرانی حەست بوو ریاکشن بکەم لە کۆمنت بینوسە ڕێز خۆش قوڵکەن تا ئەو ڤیدیۆ داهاتوو واتە لەگەڵ